ئەچینە لای تەوەری یەکەمی بەرنامەکەمان. خۆشەویستان فەرمانگە نییە ئەم بابەتی باسیەکەین تیای نەبێ. خۆزگە دوای ئەم بەرنامەیە فەرمانگەیەک ئەبوو ئەها بۆ کورسا دەیت لە فەرمانگەکەی منە شتێک نییە ناوی بێکاری شاراوە بێت. ینی بەڕێوبەری فەرمانگەیەک بهاتایە لە کوردستان ئەڵم نەک لە تەنها بڵێم لە پارێزگای سلێمانی بهاتایە بیوتایە لە قسەم لەسەرەوە نیە فەرمانگێک بخۆی چوار پێنج فەرمانبەر بێ ئەوانە ناڵێم ئەو فەرمانگە زۆرانی کە فەرمانگە گەورەکان هاوڵاتیان سەردانیەکەن هاتوچۆیەکەن خۆزگە فەرمانبەرێک یاخود بەڕێوبەرێک پێی بوتی نا خۆشبەختانە ئەم بابەتە لەلای من چارەسەر بوو بۆیە ئەمە یەکێکە لە گرفتەکان کە باسیەکەین بەشکم پێی ئینشەڵا ئەڵێن هەش بێت وەنیە فەرموو. بێکاری شاراوە بێکاری شاراوە عەرەبەکان پێی ئەڵێن بەتاڵە بەڵێ. هەر ناوەکەی لە خۆیەوە هاتووە فەرمانبەرەکە بەتاڵەیە هیچ ئیشێکی نییە هیچ بەرهەمێکی نییە سفرە بە زمانێکی تر تەبعەن ئەمە زۆرتر باشتر ئەچینە ناو بابەتەکەوە بۆ ئەوەی پێم خۆش بووم ڕوونکردنەوەی بەم بۆی ئێوە بزانن ئێمە باسی چیەکەین ئەچتە فەرمانگەیەکەوە کارت بە ژوورێکە پێنج فەرمانبەر دانیشتووە یەک فەرمانبەران ئیشی هەموویان ئەکا چواری تریان ئیشی نییە بۆ خۆی دانیشتووە یان فەیسبووک ئەکا یا وەکو من ئاوا دەستی خستۆتە ناو دەستیەوە یان چەلەحانیەکا لەگەڵ هاوڕێکەی هیچ ئیشێکی تری نییە واتە واتە ڕێژەی بەرهەمهێنانی کەمترە بە ڕێژەی بەراورد بە بەرهەمهێنان لەو بەشە ئەگەر یەک کەس لێک بیتەوە ڕەنگە کێش هی هەر چواریان بکا بەڵام چوارێکی تر ڕێژەی بەرهەمهێنان تیایە یان ڕێژەی سەعاتی کارکردن تیایاندا سفرە فەرمانبەرە بەڕێزەکان لێمان توڕە مەبن ئەمە یەکێکە لە بابەتە هەرە ئابووری و ئیدارییەکان لە دنیادا قسەی لەسەر ئەکرێ و ئێستە بەشێکی زۆر لە وڵاتان ئەم بابەتەیان حەل کردووە تەواو تێئەگەن بەپێی پێویستی بەشەکە چەند کەس ئەتوانێ ئەم ئیشە بکا جا لەسەر ئەم بابەتە ئەو کاریگەری بێ شاراوەیە چ کاریگەریی لەسەر یا چ گرفتێکی بۆ کێشەی هاوڵاتیان دروست کردووە بۆتە گرفت بۆ هاوڵاتیان و کاریگەرە نەرێنیەکانی چییە و ئەم بێکاری شاراوەییە هۆکاری دروستبوونەکانی چین؟ مامۆستا سۆران سەعید بەڕێزیان مامۆستای زانکۆن و پسپۆڕەکەیان پسپۆڕی کارگێڕی کارە و بەردەوام لە ستۆدیۆی ئێمە ئەو بە زانست و بە بەڵگەی زانستی با وەڵاممانەیەتەوە کە جێگەی خۆشبەختیە هەمیشە ئێمە ماندوویەکەین. مامۆستا گیان زۆر مامۆستا بەخێر گیان بێی. زۆر زۆر بەخێر بێی بەیانیت سەرچاو باش. باش. بەیانی باش بێ. قسەیەکمان کرد لەسەر ئەم بابەتەی تر نازانم چەند من لەسەرم یەک کەوتووە تۆز لەسەرم چینەوە پێشەوە یاڵا. لەسەر یەک دنیا پایز و باسی پایز و شتی خۆشتان کرد. وەڵای من خۆم ویستم یەکسەرەوە بەهار. لێ پرسم مامۆستا بڵێم بزانم لەگەڵ پایز و وەرزەکانا بینت چۆنە؟ تەبعەن هەر کە یەتە پایز چەند شاعیرێکی بەڕێز جەنەڕاڵی پایز دێتە بەرچاو و ڕاست. وایە. پەیڤ و قسە و سلێمانیش لە پایزا ناسراوە بەوەی کە کۆڕی شیعری و جموجوڵێک هەیە. ئیتر هەردوو بابەتەکەشی تێکەڵاوە با لایەنگری نەکەم. بەس سەبارەت بە سەرچنار شتێک وت بیرمە کە مناڵ بووین ئەیان بردین بۆ ئەوێ ئەگەر شیعرەکە بە تەواوەتی بیرم نەبێ بمبورن مامۆستایەکی خۆشەویستمان بردینی بۆ ئەوێ و شیعرێکی خوێندەوە باشە. سەبارەت بە وەرزی بەهار و بڵێین پەیوەست بە چۆنەڵی ئاوەدانی کوردستان فەرمووی بەس ببورن ناوی شاعیرەکەم بیر نییە وتی ئاوی قەڵبەزەی سپی و ڕەنگاوڕەنگ لە گەرووی کەژا ئەیکا بە ئاهەنگ وەختێ کە تاڤگە دێتە پێکەنین مەلانی بزێو دێنە هەڵپەڕین ئەگەر بڕۆین بە شاعیرەکانا سەبارەت بە وەرزەکان، گۆران یەکێکە لەو کەسانەی شیعرەکەی بخوێنەرەوە چاو داخە ئەڵی بەرەو قەرەداخە ڕۆی. وەرزی هەموو وەرزەکەت بۆ تەسویرەکا و لە وێنەیەکی شیعرییا ئەتباتە ئەو شوێنەوە. کوردستان ئاوەدان و پایزێکی خۆش بۆ هەمووان ئیشەڵا. زۆر زۆر سوپاس خۆشەویستم مامۆستا بچینە سەر گیان. بابەتەکە. مامۆستا پێشەکیەکم وت لەسەر بێکاری شارەوە هاوڕای لەگەڵمە؟ لە هەموو فەرمانگەیەک قسەمان لەسەر ئەو فەرمانگانە نییە جارێکی تر ئێڵمەوە کە چەند فەرمانبەرێک کارەکانی ڕایە فەرمانگە هەیە دای جارێکی تریش ئێڵمەوە قسەم لەسەرەوە نییە کە کارمەندی کەمە قسەم لەسەرەوەیە کە لۆدێکی زۆر ئێستا لە هەندێک فەرمانگەی قەرەباڵغ هەیە سەیرەکەی ڕێژەی ئەوەی سەردانی ئەکات فەرمانبەرەکە زیاترە لەوەی کە سەردانی تەئکید وایە دەست هاوڕای خۆش لەگەڵما لەوە هاوڕام بە تەواوەتی structure ی هەموو دامەزراوەیەک پەیکەرە پەیکەرەی دامەزراوە ئەو ئەو لایەنەیە کە پێویستە ئێمە زۆر گرنگی پێ بدەین و بەڕێوەبەری گشتی دامەزراوەکە یان یەکە ئیداریەکان ئێمە هەتا ڕێکخستنێکی ئیداری ڕێک و پێکمان هەبێ ئەو کاتەیە کە ئیداریەکان کارمەندی professional و پیشەیی پسپۆڕ بە کارەکەی کارەکە بۆ بابەتەکەی جناب و پێم خۆشە جارێ پێناسەی بێکاری بکەین بێکاری شاراوە بێکاری شاراوە کە کەسێکە لەناو شوێنی کارەکەی بە بێکاری ناسراوە. بەس شوێنێکی گرتووە. شوێن بەڵێ شوێنێکی لە ناو دامەزراوەکە گرتووە. بەپێی ئامارە نافەرمییەکان ئەم کەسە کارێک ئەنجام نادا، بەڵام لە ڕووی کۆمەڵایەتیەوە خۆی بە بێکار ناناسێنێ. تەبعەن ئێمە ئەبێ بزانین ئەم دژیەکە بۆ ئەو نایەوێ بڵێ من بێکارم چونکە کۆمەڵێک مەردوداتی مادی و کۆمەڵێک سوودی ئەو شوێنە ئەو وەزیفەیە ئەمی بەستۆتەوە. ئیمتیازاتەکەی کایڵە. بە تەئکید چارەسەرکردنی یان بەدواداچوون بۆ ئەمە ئەکەوێتە سەر بەرپرسیارێتی کەسی یەکەم لە ناو دامەزراوەکە. تەبعەن ئێمە کە ئەڵێین پەیکەری دامەزراوە، ئەو structure ەی کە ئەم بەڕێوەبەرایەتی هەیەتی، ئەو فەرمانگەیە هەیەتی، ئەو کەرتی تایبەتە هەیەتی لە هەر شوێنێکا، پێویستە ساڵانە جارێکی تر نوێ بکرێتەوە. نوێکردنەوە تەنها بۆ ئەوە نییە کەوا من ڕوویەکی تری دامەزراوەکە، بەڵکو ئەو فەرمانبەرانەی کەوا کارێک ئەنجام نایەن، ئەو فەرمانبەرانەی کە لە ماوەی کارکردنیانا سوودێک لە بەرئەنجامی جووڵە، ئێمە هنری فایۆڵ ساڵی 1897 ئەڵێ چی؟ گرنگیدان بە چی؟ بە کات و جووڵە لە ناو دامەزراوەکانا. لە یەکەم تیۆری تایلێر کە لە قوتابخانەی زانستیا وەکو تیۆریەک نووسیوێتی ئەڵێ بڕیاردان لەسەر ئەو کەسەی کە کارەکە تەخەسوسەکەی و دابەشکردنی کار بە شێوەی پسپۆڕیەکەی. بەڵام ئێمە کاتێک کە ئەبینین کەسێک لە ماوەی کارکردنیا بەرئەنجامی کارکردنەکەی زۆر سەرکەوتوو نییە، بەرئەنجامی کارکردنەکەی نەبووەتە هۆی ئەوەی کەوا ئەم دامەزراوەیە بەرەو پێش بچێت، کەواتە ئێمە کەسێکمان هەیە وەکو بەڕێزت فەرمووت لەناو دامەزراوەکەیا ئەرکێکی تایبەتی جێبەجێ ناکات بۆ ئەوەی کە بەرئەنجامێکی هەبێ بۆ بەرەو پێش بردن بۆ نوێبوونەوە و بۆ ڕاییکردنی کارێک. ئەمە لەناو سەرجەم فەرمانگەکانی حکومەتا هەیە، لە ڕاستیا ئێمە ئەوسا ئەنجومەنێک هەبوو بە ناوی نازانم ئێستا وەکو پەیکەرە مابێ یان ئەنجومەنی ڕاژە هەبوو هەر شوێنێ فائیزمان هەبوایە هەر شوێنێ کارمەندی زیادەمان هەبوایە ئەمان ناردەوە ئەوێ جارێکی تر تەوزیع کرایەوە بەسەر ئەو فەرمانگانی کە پێویستە ئەگەر بۆ نمونە لە فەرمانگەیەک پانزە بۆ 20 کەسمان تاعین کردبێ بۆ کارتی نیشتیمانی بەڵام وردە وردە خەڵکەکان هەموو بوون بە خاوەنی کارتی نیشتیمانی نە ئەو جیهازانەمان پێویستە نە ئەو فەرمانبەرە زۆرەمان لەو شوێنە پێویستە لەوە چێ دوو کەس لەوێ بێ کە پێشتر بە دە کەسیش ئیشەکە تەواو نەئەبوو ئێستا هەشت کەسمان هەیە کاری نییە ڕۆژانەشە چ ئیلتیزامەکە هەتا کاژمێر دوانزە لەناو دەوام ئەمێنێت تا دوو ئەمێنێتەوە دوایی سەیرەکەی بەرئەنجامی کارکردنی ئەم کەسە لە ماوەی چەند مانگێکا لەوە چێ لە سا یەکیش نەبێت کە ئەمە بێتە بارگرانی بۆ دامەزراوەکە و ئەمە بێتە هۆکارێک خودی ئەم کەسە کاتێک کە بیر ئەکاتەوە کاتێک کە لە ماوەی کارکردنیا هەست ئەکا بەرئەنجامێکی باشی نەبووە هەست ئەکا طبعا یەکێک لە مافەکانی فەرمانبەر لە ناو دامودەزگای حکوومەتە کە لێ وەقایعی هەرێمی کوردستان ساڵی 2016 لە بەندی دووە ئەڵێ پێویستە فەرمانبەر بە کارامەیی و بە لێهاتوویی لە کاتێکی دیاریکراو ئەرکەکەی جێبەجێ کا. ئەزانی ئەگەر ئەوە نەکەی تۆ ڕووبەڕووی یاسا ئەبیتەوە؟ ڕاست. ئەی باشە ئەی ئەگەر من هەر کارم نەبوو؟ کەواتە سەروو من بەرپرسە بەرامبەر بەوەی کە من کاتێک ئەکوژم و لە بەرئەنجامی ئەوەیا مووچەیەکم هەیە یان کۆمەڵێ ئیمتیازاتم هەیە و لە دەرەوەش پێم ئەوترێ فەرمانبەر بەڵام لە ڕاستیا من هیچ ئەرکێک جێبەجێ ناکەم. باشە مامۆستا ڕەنگە زۆر کات ئەم بابەتە لە کەرتی تایبەت و ئەهلیا کۆنترۆڵ کرابێ کەمتر بێت لە بەڵێ چاو دروستە. بۆ نمونە دامودەزگا حکومیەکانە چی وای کردووە لە کەرتی تایبەتە ئەم بابەتە کۆنترۆڵ تر بێ وەک لە دامودەزگا حکومیەکانە ئایا کێن ئەوانەی کە چاودێری ئەم بابەتاکەن ئەرکی کێیە کە بتوانێت بۆ نمونە بزانێت کە پێشتر ئەم ژوورە بە دە کارمەند هێشتا هەر کاروبارەکانیان ڕایی نەبووە و هێشتا پێویستی ڕەنگە بە کارمەندی زیاتریش بێ، بەڵام لە دوای ماوەیەک وەکو تۆ وتت ڕەنگە دوو کارمەندی بەس بێ بەو بابەتە. زۆر تەواو. ئەرکی کێیە ئەمە مامۆستا؟ تەبعەن قسەکەو زۆر جوانە، ئێمە ئەو بەراوردە لە نێوان کەرتی تایبەت و کەرتی گشتیە بۆ ئەوە ناکەین خوانەخواستە لە ماهیەتی کەرتی گشتی کەم بکەینەوە، بەڵکو ئەڵێین بڕیاردان و دەستبردن بۆ کۆمەڵێ بڕیاری خێرا بۆ جوڵە پێکردنی کارمەند لە کەرتی تایبەتا زۆر زۆر ئاسانە بەڵام بۆ کەرتی گشتیەکە پێویستی بە وەرگرتنی ڕەزامەندی سەر و سەروتر هەیە کە کارمەندێک لە شوێنێک جێگیر کراوە کاتێک کە تۆ ئەتەوێ بیگوێزیتەوە بۆ شوێنێکی تر لەوە چێ قورس بێ و بەڕاستیش ئاسان نییە بەڵام لە لە هەڕەمی دامەزراوەکە یان بۆ نمونە لە پەیکەرەی دامەزراوەکە جارێکی تر تۆ ئەتوانی ئەم فەرمانبەرانە چۆن ئەڵێی لیست بکەیتەوە ئەتوانی زیاتر لە بەرپرسیارێتێکیان پێ بیت و بۆیشیان ڕووکەیتەوە چونکە یەکێک لە مافی فەرمانبەر ئەوەیە کە پێشوەخت کارێکت پێدا ئاگاداری کیتەوە کە تۆ زیاتر لە کارێکت پێ ئەدرێت چونکە ئەم کارەی تر بەرەو لاوازی یان پێویستیەکی وای نابێ بەڵام لە کەرتی تایبەتە بەڕاستی ئەم کەسە. ئاڕاستە ئەکرێ بۆ چەند کارێک و ڕاستەوخۆ لێپرسراوی بەشی کارگێڕی بۆ جارێکی تر داڕشتنەوەی پەیکەری کارگێڕیەکە ئەم کەسە بەکار ئەهێنێتەوە بۆ ئەرکێکی تر و لە هەمان کاتیشا ئەبینین جوڵە یان بە بەڕێوەبردنی کات لەناو کەرتی تایبەتا زۆر گرنگی پێدرێت چونکە ئەوەڵێ بەرامبەر بەو چەند کاتژمێرە ئەم کەسە بەرئەنجامی چی بوو و لە ڕاستیشا بە ئێمە شتێکی تر بڵێین ئەوەی کە پێی وترێ بەڕێوەبردنی سەرچاوە مرۆییەکان لە ناو دامەزراوەکانە کە دڵی دامەزراوەکەی لێپرسراوە بەرامبەر بەوەی کە کێ چ کارێ ئەکات و لە ماوەی کارکردنەکەی بەرئەنجامی چی بوو ئێمە ئیستا ڕیسی پلانمان هەیە کە بڵێین لە بواری project management ا لە یەک chapter ا بە ڕوونی باسی ئەوەکا ئەم فەرمانبەرە لە چەند لیژنەیە لە ماوەی هەفتەکە چەند سەعات کارەکا و جۆری کارکردنەکەی لە بەرئەنجاما reporting ئەدەین ئێمە بەردەوام reporting دەینە سەرەوە بە تایبەت لە کەرتی تایبەتە ئەم کەسە ماوەی هەفتەکە یا ماوەی پ ڕۆژ یان مانگی جارێکە reporting ەدا بەرئەنجامی کاری ئەم کەسە evaluate ئەکرێ تەقیم ئەکرێ هەڵسەنگاندنی بۆ ئەکرێ کەواتە ئەم کەسە active ە بەڵام کاسێک کەسێکە بینی active نییە ئەگەڕێتەوە بۆ ئەو هۆکاری کە ئەم کەسە لەم شوێنە دانراوە وەکو بە نمونە باسمان کرد. ئێستا زۆر کات کاتژمێرەکانی کارکردن بۆ نمونە حساب ئەکرێ ئەڵێ ئەم ئەم فەرمانبرا ڕۆژانە هەشت کاتژمێر کاری کردووە بۆ نمونە لە فەرمانگەیەکی حکومی ئەگەر پێنج کەسی تیابێ بۆ نمونە هەریەکەیان و ڕۆژانە هەشت کاتژمێر کاری کردبێ دواجار چۆن دەرئەکەوێ ئەگەر ئەم پەنجە مۆرە حساب بکرێت چۆن دەرەکەوێت کە کێ لەم ژوورەیە بێکاری شاراوەیە؟ ئەگەر ئێمە باس لە پابەندییەکان بکەین، ئیلتیزام بە کارەوە ئەکەوێتە سەر ئەوەی کە من کاژمێر هەشت و نیو پابەندم هەتا کاژمێر دوو نیو. پابەندبوون بەشێکە لە ئەتەکێت و عورفی یان ڕەوشتی دامەزراوەیی، بەڵام بەرئەنجامی کارکردن یا بۆ نموونە کە تۆ لە ماوەی کارکردنێکدا سوودێک بۆ ئەم دامەزراوە هەبێ پێویستە بە سیستمێک تەقیم بکرێت. لە ڕابردووە بە سیستمە کلاسیکیەکە بەردەوام بەڕێوەبەری کارگێڕی یا لێپرسراوی سەرچاوە مرۆیەکان هەڵساوە بە هەڵسەنگاندنێکی وەرەقی یان بۆ نمونە هەڵسەنگاندنێکی manual یەدەوی بۆی کە بزانانی ئەم کارمەندە چەندێ کاری کردووە وەڵێ لە چەند لیژنەیە بووم ئەوەندە ڕۆشتوم فلان ئیشم کردووە بەڵام ئێستا لە زانستی نوێیە ئەمە بە scheduling ئەکرێ لە ڕووی scheduling و ئەم کەسە بۆ نمونە لە network ێکا بەسراوە بە هەموو یەکە ئیداریەکان لە ناو دامەزراوەکەی خۆی هەموو emailing ێک هەموو وەرگرتن و ناردنێک بەرئەنجامی کار و بەرئەنجامی جوڵەی ئەم فەرمانبەرەیە، ئەگەر فەرمانبەرێک لە ماوەی مانگێکا کەمترین ئیمێڵی بۆ هاتبێ یان کەمترین جوڵە لەسەر کارەکەی هەبووبێ ئەو کاتە لێکۆڵینەوەیەک ئەکرێ ئەم بەشە ئێمە جاری وا هەیە بە نمونە با بڵێین بەشی هینمان هەیە ئێمە بەشی مەخزەنمان هەیە لەگەڵ بەشی marketing ە بەشی marketing ەکە کە دابەشە بێتەوە بۆ sale و advertising لە marketing ا کە ئەم دوو بەشە بە لیژنەیەک کارەکان جێبەجێکرێت بەشی ڕێکلام و وە بەشی کڕینە لە لەم لاش بەشی مەخزنمانە کاتی سەیرەکەی لەم دامەزراوەیە یەکێک لە بەشەکان ناهاوسەنگە کەمترین ئەرکی هەیە هەردووکی دەمجەکەین بۆ یەکەم کەمکردنەوەی کارمەندە دووەم لەژێر چەتری یەک بەشە دوو بەشی تر کار پێ ئەکەم ئەو کاتە سەرەکەی ئەو دوو بەشەکە پێکەوە کۆ ئەکرێتەوە زۆرترین کارمەند تیا چالاکە بەڵام کاتێک کە جیایەکەیتەوە سێرەکەی فەرمانبەرێک لە بەشی مەخزن لەوە چێ هەتا نیوەڕۆ input و output ێکی هەبێ ئەگەر کردم بە یەک لەگەڵ مارکێتی ناکردم بە یەک و کاتە یەک بەڕێوەبەرم هەیە یەک مووچەی ئێمە لە جیاتی ئەوەی شەش کارمەندم هەیە بێ یکەم بەسێ ئەمە بەس ئەوە نییە کە ئێمە خوا نەخواستە دەست بخەینە ناو کاری دامەزراوەیەکە و بەڵکو ئەمە پێویستە بە reporting و بش سەلمێنرێ ئەگەر من نەیسەلمێنم ئەم دوو بەشە بکرێ بە یەک ئەو کاتێک کە کردم بە یەک گرفتەکە ئەبێ بە دوان. باش مامۆستا سۆران باسی ئەوەت کرد لە کەرتی تایبەتە بەڵێ ڕەنگە ئەمە تۆزێک سنووردار کرابێ لانەش هەمان پرسیاری کرد بەڵام بۆچی یانی بۆ ئێمە دەست نەبین بۆ کەرتی حکوومەت بۆ تۆزە بەر دەست نەخەینە سەر برینەکە بۆ حکوومەت بیر لەوە ناکاتەوە کارمەندێک ئەگەر بزانێ لە شوێنێکا بەتاڵەیە یان کار ناکات بە پێی ئەو پێوەرانەی زانستی کارگێری کار تۆ ناڵێی لێپێچینەوەی لەگەڵا کرێ بە پێی یاسا بەرپرسیارە یانی بۆ ئەمە ناکرێ لە کاتێکدا لە زانستی ئابووریە بە بێکاری شاراوە ئەڵێن مەترسیدارترین جۆری بێکاری جێی کەسێکت گرتووە و لاش ناچی ئەم کورسیە گرتووە لاش ناچی یەکی تر بێتە جێی من ئیشەکە لە من باشتر بکا دروستە. بۆ ئەمە نییە بۆ یانی بۆ هەستەکەی لە کەرتی حکومەتە ئەم بابەتە پابەندییەکی زۆر سەیری هەیە ئەم بۆ سەروتر ئەو بۆ سەروتر بڕیارەکان بۆ سەروتر تا دواجار یەتەوە خوار و ئینجا بڕیار لە کەسێکە درێ بۆ ئەم سەڵاحیەتە لە دەستی بەڕێوبەری فەرمانگەیەک نییە بڵێ ئاری لەم فەرمانگەیە بە کەڵکی ئەم position ە نەهاتووە کاکە گیان وەرە لاوە با یەکێکی تر بێتە جێگەت. دروستە ئێمە بۆ دوو لە ڕووی زانستی کاری زۆر ڕوونە لە ڕووی زانستی کارگێڕیەوە بۆ دوو لایەن یەگێڕینەوە یەکەم بەربەستە فەرمانیەکان کە فەرمانە و ئەم کەسە بە ئاسانی تۆ ناتوانی. ڕاستەوخۆ بیگوێزیتەوە بەڵکو پێویستی بە وەرگرتنی ڕوخسەتێک، permission ێک، لەسەرەوە هەیە. دووەم. ئەڵێ تەعین بووم زامنم. تەعین بووم و من ئەمە شوێنەکەم و شتی تر نازانم و لە فڵان شت زۆر زۆر ئاگادار نیم و بەڕاستی ناتوانم ئەوە بکەم و کۆمەڵێ موبەڕیرات ئەهێنێتەوە. لێرەیا جاری وا هەیە بۆی کە فەوزایەک دروست نەبێ و خودی بەڕێوەبەرەکەش من بەڕاستی ئەمەی دووەمیانم زۆر لا گرنگە لە ڕووی کارگێڕیوە. بەڕێوەبردن واتە سەلیقە. واتە لێهاتوویی لە سەروو هەموو شێوەکە، زۆرێک لە تیۆریستەکان لە بواری کارگێڕی ئەڵێن بەڕێوەبەر پێویستە بوێر بێ. کاتێک کە قەرارێک ئەدرێ ئەزانی فەرمانبەر واتە فەرمانێک جێبەجێکا ئێمە وەرگری خزمەتگوزاریمان هەیە بە کوردی ئەین بە مەعنا شایعەکەی واتە پێڵێن مراجع. باشە وەرگری خزمەتگوزاری ئەگەر تێبگا لەم فەرمانگەیە پێنج کەس دانیشتووە بە یەک کەس تێپەڕێت ئێ ئەو کە فەرم ئەو کە هاتووە خزمەتگوزارییەک وەرەگرێت تێئەگا کە ئەم فەرمانگەیە ڕێژەیەکی زۆر خەڵک دانیشتووە و تەنها یەک کەس ئەم ئەرکە جێبەجێکا. من لێرە ئەگێڕمەوە بۆ ئەوەی کە سەلیقە و لێهاتوویی و بوێری بەڕێوەبەری دامەزراوەکە هۆکارە بۆ ئەوەی کە ئێمە وا بڵێین وردە وردە بەرەو بڵێین ساڵێکی نوێ بڕۆین بڵێین لە کۆتایی مانگی یانزە بڵێین پێویستە بەڕێوەری دامەزراوە جارێکی تر structure ی دامەزراوەکە و سەرچاوە مرۆیەکان ئاگادار کاتەوە، لیستێکم بۆ ئامادە بکە تایبەت بەو فەرمانبەرانەی کەوا کەمترین کاریان کردووە، ئەویش بە چی؟ نە بەوەی کەوا من فڵان کەس بۆ نموونە لەوە چێ جۆری ناجۆرییەک هەبێ ناوی فڵان کەس بەرم، نەخێر ئێمە لێرەیا ئەڵێین چالاکی ئەم بەشە لە ماوەی ساڵەکەیا با هەڵسەنگێنین بزانین ئەکرێ لەگەڵ بەشێکی تر دەمجی کەین تێکەڵی کەین یان ئەو فەرمانبەرە بگوێزینەوە بۆ شوێنێکی تر چونکە ئەم چالاکە با ئەم شوێنەش چالاکی تێبێ جاری وا هەیە نەکردنی کار پەیوەندی بەوە نییە فەرمانگەکە کاری نییە باوەڕت هەبێ بەڵکو پەیوەندی بەوەوە هەیە کار بە ڕۆتینی جێبەجێ ئەکرێ، ڕۆتیناتی کارگێڕی هۆکارە بۆ ئەوەی کەوا ئەم بەتاڵەیە هەندێک جار لەناو دامەزرێ. overload ی کاریش کە لە بەڵێ. ئەم دەستەواژەیەش هەیە یانی زۆر پەستانی کار ئەخرێتە سەر یەک کارمەند. دروستە. لە ژوورەکەیا پێنج کارمەندی تیایە ئەوەی کە وتم یەکیان خەریکی فەیسبووکە یەکیان دانیشتووە بە دوانیان دروستی. دانیشتوون موناقەشەی بابەتی کۆمەڵاتییەکەن دانەیەکیان زۆرترین کارەکا. زۆر ڕاستە. گەر ئەم بەشە دەستخۆشیشی بۆ بێتەوە خۆ وەڵای بێ دەستخۆشی هەر ئەو کارمەندە بەس بکرێ. تەنها ئەو وا کارمەندە. نییە؟ قسەکەی تۆ تەواوە یەک بابەتمان بیر چوو با لێرەیا ئیشارەتی بخەینە سەر چونکە زۆرێک لەو بەڕێزانەی لەناو فەرمانگەکانن لە ڕووی پیشەییەوە لەوە چێ ئەوان زۆر ڕوونتر لە ئێمە ئەوە بزانن بەرەو پێشچوونی تەکنەلۆژیا هۆکارە بۆ ئەوەی کە لە زۆرێک لە فەرمانگەکان هەندێک لە کەسەکان کاریان نەمێنێ بە نمونە ئەو فەرمانگانەی کە ئیتر وردە وردە کە پرۆگرامی حکومەتە و لەوە چێ هەستان پێ کردبێ ئیتر سجیلات و بەڵێ وەرگرتن و ناردن نامێنێ ئەبێتە ئەلیکترۆنی کەواتە تۆ زانی فەرمانگەی وە هەبوو هەشتا نۆ کەس خەریکی وەرگرتن و ئەوەی کە پێوترە سادیرە واردە ڕاست وەرگرتن و ناردن بوو ئەو کەواتە لێرە چەند کارمەندە زیادە دووەم ئێمە با بە نمونە بڵێن کاتی خۆی لە تاپۆی سلێمانی نزیکی دە دوانزە کەس بەس لە ناو مەلەفەکانە گەڕا بۆی سوورەت قەیدە بۆ ئێمە بێنێ ئەی ئێستا تۆ داوا ئەەکەی یەعنی فریای خواردنەوەی قاوەیەک ناکەوی ڕێک ناوەکەت دێتە سەر شاشەکە ئەڵێ سورەت قەیدەکەو حازرە کەواتە ئێمە لەو بەشەش کۆمەڵێک فەرمانبەری زۆرمان توشی ئەم حاڵەتە بوون بۆ پێشکەوتنی تەکنەلۆجیا وای کردووە کە ئێمە ئەم ئیشەمان بەوە بڕوا نووسین و ئامادەکردنی ئەو کتابانەی کە لە ڕابردووە پێویستی بە لەناو فەرمانگەیەکە سێ کەس چوار کەس کۆمپیوتەری ئەزانێ ئەی ئێستا هەمووی ئەیزانێ. کەواتە تەکنەلۆژیا بێکاری تەکنەلۆژیا زیاتریش کردووە. بە تەئکید هۆکارێکی کاریگەرە بەڵام ئەمە مەعنای ئەوە نییە ئێمە ئەم بەڕێزانە سوود لە لێهاتووی و توانایان وەرنەگرین، بەڵکو بۆ ئەوەی کە لە ڕووی نەفسییەوە ئامادە بن و تووشی حاڵەتێکی ئەوە نەبن لە پڕ تۆ پێی بڵێی من تۆم لە فڵان شوێن لابرد، پێویستە لە کۆبوونەوەیەکی ئاساییە هێواش هێواش پێیان بوترێ ئێمە جارێکی تر ڕێکخستنەوەیەکی کارگێڕی بۆ دامەزراوەکە ئەکەین، پێویستمان بە توانای ئێوە هەیە لە فڵان شوێن، هیوادارین هاوکار بن. بەڕێوەبەرەکان پێویستە سەلیقەی کارگێڕییان، تواناکانیان و پێویستیشە لە میتینێکا ئەمە بکەن، نەبا بە فەرمانێک لەوە ئەچێت تۆ فەرمانبەرێ بگوێزیتەوە بۆ شوێنێک بە ڕق یا بە تۆڵە سەندنەوە یان بە عقوبەی تێبگا لەوێش ئیشی بۆ ناکا. پێویستە میکانیزمەکە بگونجێنی بۆ ئەوەی فەرمانگەکەت یان دامەزراوەکەت هەمیشە بەرەو پێش چێ و ئەکرێ لە کۆتاییشا لێپرسراوی سەرچاوە مرۆیەکان ڕابسپێرێ بۆ ڕاپۆرتی مانگانە بزانن ئایا لە کوێ خەلەل هەیە. زۆر باشە مامۆستا ئینجا گەر هەڵە نەبم ئەم جۆرە بێکاریە زۆرتر لە وڵاتی تازە پێگەیشتوەکانە سەری هەڵداوە و تەشەنەش دەکات ئینجا ئەمە لە کاتێکایە کە بۆ نمونە هەلی کارکردن سنووردار کراوە یاخود بڵێین هەر زۆر زۆر کەمە ئەمە وای لە خەڵکەکان کردو لە هەموو بوارێکا کار بکەن ئایا بەڕای تۆ ئەگەرچی کەسەکان زۆر ئەزمونێکی باشیشیان نەبێ بۆ نمونە ئاستی زانین و فێرکردنیان لەو بوارە لە ئاستێکی باشیشا نەبێت بەڵام لەبەر بارودۆخی دارایی خۆیان پەنا بەنە بەر ئەو جۆرە کارانە ئەگەرچی حەزیشیان لێ نەبێ ئەمە تا چەند ئەبێتە هۆکارێک بۆ زیاتر کردنی بێکاری شاراوە لەو دامەزراوەیە؟ قسەکەی جەنابت تەواوە ئێمە بەم شێوەیە لەم بابەتە تێگەین ئەگەر ئێمە کەسانێکمان بە هەر هۆکارێک وەرگرتبێت و فەرمانی وەرگرتنیان لەم دامەزراوە تایبەت بێ یا گشتی بێ لێرە. دوو لایەن بەرپرسی سەرەکییە بۆ ئەوەی کە ئەم کەسە لە ماوەکانی داهاتووە تووشی بێکاری نەبێ، ئەویش ئەوەیە، یەکەم خولێکی ڕاهێنان تایبەت بە حەز و تواناکانی، دووەم جیاکردنەوەی ئەم کەسە بە پێی پێداویستی دامەزراوەکە، چونکە ئەکرێت لەم دامەزراوەیە ئەم کەسە بۆ شەش مانگ بۆ پێنج مانگ ئەم ئەرکەی پێویست بێ یان ئەم ئەرکە جێبەجێ بکا. وەکو بەڕێزیشت ئیشارەت پێدا لەو وڵاتانەی کە تازە پێ ئەگەن و لە هەندێ بوارا لەوە چێ ئێمە پێویستمان بەوە بووێ ژمارەیەکی زۆر خەڵک وەربگرین بەڵام لە داهاتووە ئەم پێویستیەمان نەما با نمونەیەک بڵێین کۆمپانیاکان بەبێ ناوهێنان کۆمپانیاکانی پەیوەندیکردن لە سەرەتای دامەزراندنیان پێویستیان بە لێشاوێکی زۆر فەرمانبەر هەبوو تۆ تێبینی بکە لە call center ی کۆمپانیاکانی پەیوەندی بە سەدان کەس کاری کردووە ئەی ئێستا بۆ بە جیهازێک و خۆی وەڵامەیاتەوە ڕاستەوخۆ پەیوەندیەکە گوێزێتەوە بۆ فەرمانبەر کەواتە ئەم بابەتە بەس تەنها لە گشتیەکەیان نەبوو لە کەرتی تایبەتیشا هەبوو بەڵام کاتێک کە ئیش stable بوو کاتێ ئیش ڕێک بووە وردە وردە هات چی کرد سەیریکە بۆ ئەوەی فەرمانبەرەکە پێویستی پێی نیە ناشتوانێ دەریکا وتی ئەگەر جەنابت بڕۆی من ئێستا بە موچەی شەش مانگ تێمێ دوانزە مانگ تێمێ بۆ وتی ئێمە تووشی قەیرانی بێکاری بووین فەرمانبەرێکم هێناوە موچەیەکی زۆری ئێمێ لە ڕابردووە هەر ڕۆژەی لە سەر بورجێک بووە بەس ئێستا هەموو شتەکان stable ە جێگیرە کۆنترۆڵەکەواتە لە ژوورێک دانیشتووە ئەم حاڵەتە بۆ کەرتی حکومیش ڕاست بوو وەکو وتم سجیلەکان ئێستا ئەلیکترۆنیە بۆیە ئەگەر ئێمە تێبینی بکەین، من جەخت لەسەر ئەوە کەمەوە، ڕێکخستنەوەی کارە کارگێڕییەکان و بەڕاستیش ئەو کەسانەی کە بەڕێوەبەری دامەزراوەکانن پێویستە زۆر مۆدێرن، پێویستە زۆر زۆر لەگەڵ تەکنۆلۆژیای تازە کار بکەن و بشزانن چ جۆرە فەرمانبەرێک تووشی بێکاری بووە. بەڕێزان جاری وا هەیە بێکاریەکە مەبەست ئەوە نییە کە ئەم کەسە لەم شوێنە پێویستم پێی نییە، بەڵکو ئەگەڕێم چاری سەیرەکەم بە کۆرسێک بە training ێک ئەم کەسە شتێکی فێرەکەم بۆ دوو ئەرکی تر پێویستم پێی بۆیە ئەو کاتە هەم فەرمانبەرەکە نەقڵ ناکەم هەم لە ناو داویرەکە سوودی لێوەرەگرم اینجا بیریشمان نەچێ خۆشەویستان تۆ ئەگەر بەڕێوەبەرێکی سەرکەوتووی ئەبێ وەلائی تەنظیمی بۆ ئەم فەرمانبەرە دروست کەی وەلائی تەنظیمی واتە من خۆشەویستیم بۆ فەرمانگەکەم هەبێ ئەم نێرێ بۆ کۆرس فێرم ئەکا ئەم هێنێتەوە مەکانەتیشم پێ دەکاتم لەم شوێنم خۆشەوێ کەواتە ئەو بەڕێوەبەرەش منی دۆزیوەتەوە بۆ ئەرکێک منی لەو بابەتە دەروونیە نەجاتدا کە لێیان پرسین ئەوە تۆ ڕۆژانە چێکی کورە وەڵا هیچە چین تۆ زێمێنینەوە تا دەوام تەواو بێینەوە. دەست خۆش مامۆستا سۆران هەموو ئەوانەی باسمان کرد مەبەستمان لێی سیستمە وانیە؟ تەئکید. کە سیستەم هەبوو لە نێو دامەزراوەیەک فەرمانگەیەک کە هەموو کارمەندێک یەکسان لە ئەرک و مافدا ئەم بێکاری شارەوە هەر بوونی نیە و شەڵا ڕۆژێک یە دەرباسی ناکەین لێرە ئەگەر وەکو یەک بە تەئکید ئیشەکان دابەش کرێ زۆر زۆر ئەو کاتە ڕاستە. سیستەمە وانیە؟ زۆر ڕاستە کاک ئاری لێرە با با ئەو ئەو بابەتەی کە جەنابت ئیشارەتت پێدا کە ئێمە ئەڵێین بەڕێوەبردن بە سیستم واتە ئێمە ئەڵێین لە هەموو دامەزراوەیەکە شتێکمان هەیە پێ وترێ follow up کۆنترۆڵکردن کۆنترۆڵی دوو لایەن ئەکرێ ئێمە ئەڵێین کە پلان دانین کۆنترۆڵی دوو لایەنەکەین کۆنترۆڵی HR ەکەین سەرچاوە مرۆیەکان کۆنترۆڵی ئالیات و مەکائینەکەین ئەو کەسە کە کۆنترۆڵی ئەم دوو لایەنە ئەکا یعنی کەمترین بەتاڵە لێرا دروستە بێ بۆ لەبەرئەوەی وەکو بەڕێز دەفەرمووت ئێمە بە سیستم کارەکەین، بە scheduling کارمەندەکانمان داناوە و لە هەموو ئەوقاتە دووبارەبوونەکانە بە شێوەی ڕۆتین ئەم فەرمانبەرەمان جارێکی تر بۆ ئەرکێکی تر بەکارهێناوە، بەڵام پێویستە بیرو نەچێ هاندانی بۆ بکەیت بە دەستخۆشی، بە سوپاس، بە پلەبەرزکردنەوە یا بە پێدانی بڕێک لە لایەنی دارایی بۆ ئەوەی کە ئەو کەسە وەکو مکافەی. دەستەکانت خۆش بێ مامۆستا گیان. زۆر بەڕێزن. پسپۆڕی کارگێڕی کار مامۆستای زانکۆ زۆر سوپاس بۆ ئامادەکردنتان. سوپاس بۆ زانیاریەکانت سوپاس مامۆستا بۆ گیان ئێوەی ماندوو بەڕێز و نەبی. هەڵبژاردنی ئەو تەوەرەش. زۆر سوپاس بەڕێزن. بەڵێ خۆش.